پامەکانی ترامپ لەسەرەوەی کە هێزەکانی ئەمریکا سەرکەوتوو بوون و بە چەکی گەورە لەیان داوە هەڕەشەکردنێکە نەگەر بۆ سەر خامەنایی بەڵکو هەڕەشەیەکە بۆ سەر تەواوی وڵاتانی دنیا و هەر کەس کە ناری بێ بەگشتی بە بڕای من ئەوە بەرژەوەندی و سیاسەکانی ئەمریکایەکە لە ساڵەکانی نەوەتەکان بە تایبەتی کە دوایەوەی ئیستراتیژی دووبارە سازدانەوەی گیان بەوەی کە ئەمریکا خۆتبی یەکەم بێ ئەمە ڕوو لە شکست و ڕوو لە پاشەخشە بووە ئەمریکا هەموو ئەم هەوڵانە و پشگیریەکان و تەواجدی سەربازی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ ئەوەیە کە بتوانێن پێگەیە ساز باتەوە خۆی یەکتەرەفە و یەکلایەنە لە ڕێخستنەوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و پاشەخشەکردن بۆ بە بلۆکە ئیمپریالیستیەکانی تر لە ناوچەکەدا دەستیاوەتە ئەم سیاسەتە سەرڕۆی و ملهوڕیانەی کە دیارە ئەگەر نیشانەکانی کۆماری ئیسلامی ئێران بێ بەڵام دووکەڵ و چڵکا و ئاساوارەکانی بەسەر گەروی ملیۆنەها ئینسان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستاچێ